منداڵانی داون سندرۆم خاوەنی توانای زۆر زۆر بەهێزن، دەمانەوێت پێیان بڵێین ئەوان دڵی کۆمەڵگای ئێمەن، بەشێکن لە کۆمەڵگای ئێمە. یارییەکی تەواو جیاوازی نێوان ئەو منداڵانەی کە نەخۆشی داونیان هەیە لێرە لە هەولێر لەلایەن ڕێکخراوی مەیپڵتری یاریی تۆپی پێ ڕێکخراوە بۆ ئەو منداڵانەی کە نەخۆشی داونیان هەیە ئێستادا یاریەکە بەڕێوە دەچێت دەمێ قسە لەگەڵ یەکێک لە مامۆستاکان و ئەندامی ڕێکخراوەکە بکەم قوربان سڵاوت لێ بێتن چ هەستێکتان هەیە کە ئەمڕۆ منداڵانتان کۆ کردوێتەوە؟ زۆر بەخێر بێن سەرچاوان بەڕاستی هەستێکی زۆر زۆر خۆشمان هەیە ئێمە وەکو ڕێکخراوی مەیپڵتری کە هەستین بە ئامادەکردنی ئەم چالاکیە کە یاری تۆپی پێ بۆ منداڵانی داون سیندرۆم ئامانجی سەرەکی ڕێکخراوەکەمان ئەوەیە یارمەتیان بدەین و دەرفەتیان بۆ بڕەخسێنین چونکە منداڵانی داون سندرۆم خاوەنی توانای زۆر زۆر بەهێزن دەمانەوێت پێیان بڵین ئەوان دڵی کۆمەلگای ئێمە بەشێکن لە کۆمەلگای ئێمە زۆر سپاسی دایک و باوکانیان دەکەین و زۆر سپاسی ئەو کەسانە دەکەین کە ڕاستەوخۆ ناڕاستەوخۆ support ی چالاکیەکەی ئێمەیان کردووە و هیوادارم ئەو چالاکیە لە داهاتوو چالاکی زۆر زیاتری لە دوو بێ. باشە ئەو منداڵانە تا چەند ڕێکخستنیان زەحمەت بوو؟ بەخوای ڕێکخستنیان زۆر زەحمەتە بەس هەمووی توانای زۆر باشیان هەیە ئەگەر دەرفەتیان پێ بدرێت و هەلیان بۆ بڕەخسێت بەڕاستی توانای زۆر زۆر باشیان هەیە. تۆ ڕاهێنەر یەکێک لە تیپەکانی وابزانم ئەو تیپەکەی تۆ گۆڵیشی کرد کاوەتان لە پێشترن بە گۆڵ. ئێستا وابزانم وەکو یەکین یەکسانین سێ بە سێیە. یەکسانن. بەڵێ. زۆر باشە دەست خۆش بێت. زۆر بەخێر بێن سەرچاوان. دەمێت دەست خۆش بێت ئوستاز ئەمە قسە یەکێک لە ئەندامانی ڕێکخراوەکە هەم ڕایەنەر یەکێک لە تیپەکانە کە ئەو منداڵانیان کۆ کردوێتەوە کە نەخۆشی داونەنێ جا جیا لەوەی کە ئەو منداڵانە یاری دەکەن دوای یاریەکەش چەندین دیاری جۆرا و جۆر لەلایەن چەند ڕێکخراوە بۆ ئەو منداڵانە ئامادەکراوە و پێیان دەبەخشرێت.